لە هەفتەی دووەمی پریمە لیگ تیپە سوورپۆشەکەی کلۆپ میوانداری کریستال پالاسی پاتریک ڤێرایان کرد. پێش یاریەکە ئەوەی خوێندنەوەی بۆ دەکرا لیڤەرپول لە ئەنفیلد سێ خاڵی یاریەکە بەدەست بێنن. بەدەستپێکردنی یاریەکە و لە دەقیقەی یەکدا مەترسی و هێرشەکانی ڕێدس بۆ سەر گۆڵی تیپی میوان دەستی پێکرد و نزیک بوون لە شکاندنی بەربەستی یەکسان بوون لە ڕێی میلنەرەوە. لە دەقیقەی هەشت جارێکی تر لیڤەرپول خۆیان ڕێخستەوە و یاریزانانی کریستال پالاسیان لە ناوچەی سزا کۆکردبوویەوە. ئەم جارە نونێس هەلی پێشکەوتنی لیڤەرپۆڵی لەدەستدا. لە دەقیقەی شانزە هەلێکی تر بۆ ڕۆبنسن و لویس دیاس هاتە پێش، بەڵام ئەم جارەش یاریزانانی لیڤەرپۆڵ وەک ئەوەی تۆمارکردنی گۆڵیان بیرچووبێتەوە هەمان سیناریۆی پێشتر دووبارە بوویەوە. دەقیقەی 22 کوڕە میسریەکە یەکەم بەختی خۆی تاقی کردەوە و ئەویش نەیتوانی ئەنجامی سەر شاشەی نێو یاریگاکە بگۆڕێت و یاریەکە بەبێ گۆڵ درێژی هەبوو. لە بەرامبەر ئەو باڵا دەستی و پاوانخوازی ڕێدەزا یاریزانانی کریستال پالاس چاوەڕوانی هێرشێکی هەڵگەڕاوە بوون تا ئەوان بە پێچەوانی تیپی خاوەن یاریگا بیسێلمن تەنها یەک هەلیان بەسە بۆ بێدەنکردنی ئەنفیلد. لە دەقیقەی 32 لە هێرشێکی هەڵگەڕاوەدا زەها وەک تارمایەک ڤاندایک و هاوڕێکانی تێپەڕاند و دواجار ئەلیسۆنیش ئاڵای سپی بەرز کردەوە و بە تێپەڕاندنی تیپەکە لێدانی زەها تۆپ و تۆری گۆڵی ئاوێزان کرد و کریستال پالاس وە کریستال دەرەوشانەوە و بە گۆڵێک پێشکەوتن. لە دەقیقەی 40 جارێکی تر زەها نزیک بوو بۆ جارێکی تر یاریزانانی لیڤەرپۆڵ سزا بدات، بەڵام ئەلیسۆن بووە بەربەست لە بەردەمی. لە 3 دەقەی زیادکراوی ئەو گێمەدا نونێس بە لێدانێک گۆڵپارێزی تێپەڕاند، بەڵام ڕاگری گۆڵ ڕۆڵی یاریزانی بیری و ڕێگەی نەدا تۆپەکە بچێتە گۆڵەوە. ڕێگەی نەدا تۆپەکە بچێتە گۆڵەوە و نیوێ یەکەم بە دڵخۆشی ڤێرا و یاریزانەکانی کۆتایات. بەدەستپێکردنی جێمی دۆم و دوای 3 دەقیقە سەلاح و نونێس گەشتنە سەر گۆڵی کریستال پالاس، بەڵام سەرکەوتوو نەبوون لە ئەنجامەکانیاندا. لە دەقیقەی 57 گۆڕانکاریەکی بەرچاو لێرەکەدا ڕوویدا. نونێز هەندەرانی چاوەڕوانی ئەویان لێدەکرد گۆڵی بەرامبربوونەوەیان بۆ بکاتەوە، بەڵام وەک هەرزەکارێکی سەرشێت هەڵسوکەوتی کرد و بە کارتی سوور کرایە دەرەوە. ئەوەش ئەرکی ڕێزی قورسر کرد. هەرچەندە لیڤەرپۆڵ لە ڕووی ژمارەی یاریزانەکانەوە کەمتر بوون، بەڵام باڵاتەستر بوون لە ناو یاریگادا. لویس دیاس لە دەقیقەی 61 وەک یاریزانێکی مێژووی تۆپی پێ هاوشێوەی مارادۆنا بە یاریزانێک و دووان و سێیان و چوار و پێنجەوە نەوەساو بە تێپەڕاندنیان گۆڵێکی بە نرخ و ناوازەی بۆ ڕێدس تۆمار کرد. کاتەکانی دواتر سەرجەم هەوڵەکان بیئەنجام مایەوە و یاریەکە بە گۆڵێک بۆ هەردوو تیپ کۆتایی هات. دوایەوە خیتامی خۆم کاکە بڵێن لەناو یاریگا خیتامیەکیشم کردووە لە دەرەوەی یاریگا. بزانە کامیانە بدڵە کامیان جوانە، بەس هەوڵ بە حەدر ماکسیمم خیتامیەکەی ناو یاریگاکە دانەی. سپاس.